ئەمڕۆ فەرمانبەرانی سەر بە وەزارەتی داد لە شارۆچکەی کەلاری ناوەندی داری گرمیان و شارەدەی ڕزگاری بە هۆکاری دواکەوتنی مووچەکانیان بۆ ماوەی چوار مانگ دەستیان لە کار هەڵگرت و مانگرتنیان ئەنجامدا. هاوڵاتیانیش نیگەرانن لە وەستانی کارەکانیان. وەڵاهی بێتاقەتی نەگەرمان بگرن شوکار ئەم خەڵکە ڕایی نەگەن. هیچ محکەمەمانەیە. مە دوو ڕۆژەیەین محکەمە نییە. خەڵگەگە ژێت و ئەگەڕێتەوە بەڵامەکو بۆ نییە کەس نازانێ. فەرمانبەرانی دادگاکان. بە تایبەت فەرمانبەرانی دادگای بەرای کەلار نەکردەستیان لە کار هەڵگرت بوو، بەڵکو ئامادەیشیان نەبوو لە دادگاکاندا. پارێزەرانیش پشتگیری لە داواڕەواکانی فەرمانبەران دەکەن. سەد لە سەد حەقیانە کەمانیان گرتووە و ڕاینەکردنی کاروباری هاوڵاتیانش لە ئەستۆی حکوومەتدا بە پێنەدانی موچەی فەرمانبەران. فەرمانبەرانیش بەمانگرتنیان داوای تاکە مافی خۆیانەکان ئەویش موچەیە. کارەکان وەستاوە ئێستا دادگا پەک کەوتووە. کارەکان وەستاوە بەڵام خۆ ناکرێت فەرمانبەرانیش بە بێموچا بێن بۆ دادگا و ڕایکردنی کاروباری هاوڵاتیان. مانگرتنی فەرمانبەرانی دادگای بەرایی کەلار و دادگای بەرایی ڕزگاری و دادگای تێڵچوونەوەی کەرکوک و گەرمیان لە دوێنەوە دەستی پێکردووە. فەرمانبەران جەخت لەسەرەوە دەکەنەوە کە تاوەکو داواکاریەکانیان جێبەجێ نەکرێت کە خۆی لە دابینکردنی موچەدا دەبینێتەوە بەردەوام دەبن لە مانگرتن و خۆپیشاندان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.